ئێستا چاپخانەکان لە هەرێمی کوردستان پەریان سندووە و جیازی متەتەور و پێشکەوتوو زۆر هێنراوەتە کوردستان و چاپخانەکانیش زیادیان کردووە و ئەتوانم بڵێم ئیستا لە چاو جارانە فەرقێکی زۆری کردووە و پێشکەوتنێکی بەرچاوی باشی بەخۆی بینی. هەم لە ڕووی جیازەکانەوە، هەم لە ڕووی تەبعکردنەوە، هەم لە ڕووی شارەزابوونی کارمەندەکان کە کار بە ئامێرەکان دەکەن. چونکم ئامێرەکانی ئێستا کە هاتووە هەمووی ئامێری تازەن، وەک ئامێرە کۆنەکان نییە کە جیازێکی بچووکی مۆدێلی کۆن یا جیازێکی ڕایزۆ یا جیازێکی ڕیکۆ ئیشی چاپخانەیەکی کرد. ئێستا هەموو جیازەکان جیازی بەتاڵ و نیوبەتاڵ و کوالێتی بەرز و مۆدێلی بەرز کە ئەتوانێت ئیشی جوان و تەبعی جوان و شتی باش بکات. کاتێک ئیمێڵمان بۆیەت یا بە سیدی ڕۆژنامەیەک یا گۆڤارێکمان بۆیەت ئێتە لای ئێمە، ئێمە دیزاینەکەین، مۆنتاجەکەین، دوای دیزاین و مۆنتاجەکە ئەچێ بۆ بەشی plate کە زانیمان کێشەی نییە ئەیکەین بە plate و ئەچێت بۆ بەشی چاپ. لە کاتی مۆنتاجکردنی ڕۆژنامەیەکە بۆ ڕۆژنامەیەکی تر فەرقەکە، ڕۆژنامەمان هەیە قیاسی یەک لاپەڕەی 30 بە 38 سانتیمە، ڕۆژنامەمان هەیە قیاسی 32 بە 45ە، ڕۆژنامەی گەورەترمان هەیە قیاسی 34 بە 49ە. ئەبێت هەر ڕۆژنامەیەک بە قیاسی ستانداردی خۆی بێت، نابێت تێکەڵ بە قیاسی ڕۆژنامەکانی تر بێت و گۆڤاریش قیاسی ستانداردی خۆی هەیە. لە کاتی مۆنتاجا بێ ئاگاداری ئەو قیاسانە بین. لە کاتی بڕینی ڕۆژنامەیە یا گۆڤارە ئەبێت ئەو قیاسانە هەمووی یەک وەک یەک بێت، گەورە و بچووکی تیا نەبێت. ئەگەر هاتوو قیاسەکان گەورە و بچووک بوو ئەوە ئیشەکەمان وەکو پێویست نەکردووە. ئەبێ زۆر ئاگاداری ئەوانە بین. دوای ئەوەی کە دیزاینی ڕۆژنامە و گۆڤارەکان ئەکرێ لە کۆمپیوتەرەوە، دوای ئەوە یەت بۆ بەشی مۆنتاژ کە ئەیکەینە فلیم، کە ئەمە فلیمەکەیە و دوای فلیمەکە ئێمە ئەیخەینە سەر plate، ئەم plate ە ئەنێرین بۆ چاپ، بەپێی تیراژ ئەگۆڕێت، plate مان هەیە بۆ تیراژی زۆر بەکارێت کە بەرگەی چاپی زیاتر ئەگرێت، plate مان هەیە بۆ تیراژی کەمترە توانای لە چاپدانی کەمترە. ئێستەش plate ەکە کۆپیەکەین و ئەنێرین بۆ ئۆفسێت کە چاپ بکرێت. ئەم ئامێرە کۆپی پێڵێن بۆ کۆپیکردنی plate ەکە بەکارێت، پێکهاتووە لە ماتۆڕێک لەگەڵ گڵۆپێکە بە شەوقێکی زۆر ئەو فلیمە تەبعەکاتە سەر ئەو plate ە، لە دوای ئێرە بۆ بەشی شۆردنەوە ئەچێ plate ەکە، لە دوای بەشی شۆردنەوەش ئەتوانین بینێرین بۆ بەشی چاپ کە لە ئۆفسێتەکان ببەسترێت. ئیشی ئەم جیازە کۆپیکردنە. ئیشی ئەم جیازە کۆپیکردنی ئەو plate انەیە پێش ئەوەی بچێت بۆ چاپ. کە مۆنتاج و دیزاینی تەواو بووە لێرە کۆپی ئەکەین، بەو ڕووناکیە کۆپی ئەکەین و ئەینێرین بۆ بەشی شۆردنەوە. دوای ئەوەی plate ەکەمان مۆنتاج کرد لە بەشی کۆپی تەواو بوو، ئەیەنین بۆ ئەم ئامێرە، بەم ئامێرە کە پێڵێن ئامێری شۆردنەوەی plate، plate ەکە ئەشۆینەوە بە مادەیەکی تایبەت کە تایبەتە بە چاپ، موادێکی کیمیاییە پێڵێن developer ی plate، لە ڕێی ئەو مادەیەوە ئێمە ئەتوانین plate ەکە خاوێن بکەینەوە و پاک کرێتەوە و بینێرین بۆ چاپ، لە کاتی بوونی هەر پیسییەک یان نوقتەیەک ئەگەر لە plate ەکەیا هەبوو ئەوە کێشەمان بۆ دروست ئەکات لە چاپەکەیا و ئەو پیسییە ئەبێ چارەسەر کرێ. بە هیچ شێوەیەک نابێت دووبارە بێتەوە. ئەوەی کە ئیستا کە زۆرێ چێتە دەرەوەی کوردستان دەلالە لەوەیە کە حکومەتی هەرێمی کوردستان کە وەرەقە لە دەرەوەی وڵات دێتە ناو هەرێمی کوردستان و گومرگی زۆر ئەخاتە سەر بەڵام ئەو کتێبانەی کە لە دەرەوە چاپ ئەکرێ واتا بێتە ئێران یان لوبناان یان هەر جێگەیەکی دی هیچ گومرگێکی نییە و هیچ باجێکی ناچێتە سەر لەبەر ئەوەی کە تۆ وەرەقەکە بە سپێتی باجی لەسەر بێ ئەو کتێبانێت کە لە دەرەوە چاپ دەکرێت دێتەوە هەرێمی کوردستان حتمما تێچۆکەی زیاترە بێ. بۆیە ئیستا بە حوکمی دابەزینی تمەنی ئێرانیش بە مقابلی دیناری عێراقی ئیستا زۆرە لە بەرهەمەکان ئەچن بۆ ئێران. هەندێک کەس هەن ڕازی نین ئەو پارەی کە لە هەرێمی کوردستانە بچێتە دەرەوەی هەرێم. ئەگەر لە لای خۆمان تەنها بە 100 200 هەزار دیناری زیاتری تێ بچێ ئامادەیە ئەو زیادەیە بدات ئیشەکە لە کوردستان نابێ و بۆی بواری کارکردن لە هەرێمی کوردستان بەرەو سیسی نەچێت و تەمەنا ئەکەم هەموو شوێنەکانی تر هەموو ئەو جێگانی کە کتێب ببەنە دەرەوە بە هەمان شێوەی ئەو کەسە سۆزانە بیر بکەنەوە. ئێمە ئەگەر ئیشی دەرەوە بێ خاوەن کتێبەکە یان خاوەن پڕۆژەکە خۆی بەرپرسە لەوەی کە چی هەڵەبژێرێ. زۆر ئیهتیمام بە quality بەرگەکە بە وێنەی سەر بەرگەکە ئەدین. چونکە بە لای ئێمەوە بەرگەکە نیوەی ناوەڕۆکی کتێبەکەیە. بەرگەکە چەند سەرنجڕاکێش و جوان بێت ناوەڕۆکەکەی تر ئەوەنە جوانەکە. ئەمە ئامێری بڕینە وەرەقەکانی پێ بڕین گۆڤار بێ جەریدە بێ ئیشەکانی پێ بەمای بڕین چ جەریدە بێ و گۆڤار بێ هەر شتێ بێت ئەنواع قیاسمان هەیە قیاسی جەریدە جیایە قیاسی گۆڤار جیایە نامیلکە ئەوانە ئەوانە هەمووی فەرقی هەیە لەگەڵ قیاسەکانی ترا هیچی لەیەک ناچێ. ئەمەش ئامێرەکەی ئەمە جیازی کۆمپیوتەریە پێشتر هەمان بوو مەتر بوو بە دەست ئیشمان پێ کرد تۆزێ ئیشەکەی قورس بوو ئێستا ئیشەکە ئاسان بووە هەمی بە کۆمپیوتەری ئیش ئەکات قیاسی جەریدەکە 49 بە 68 ە قیاسی جەریدەکە ئێستا تەبعی ئەکا. چەند جۆرێ قاغەزمان هەیە قاغەزی جەریدەمان هەیە 40 گرامە، 80 غراممان هەیە، 150 غراممان هەیە، 250 غراممان هەیە، 300 غراممان هەیە، 300 غرام هەیە ئەوانە بۆ گۆڤار ئەکرێ، 90 غراممان هەیە بۆ گۆڤار ئەکرێ، 40 گرامەکە هەیە بۆ جەریدە ئەکرێت، 80 غراممان هەیە بۆ جەریدەی تر ئەکرێت جیاوازە ئیتر هەرێکەو بە قیاسی خۆی و بە قاغەزی خۆی ئەکرێ. تر ئەمە قیاسەکەمان غەسن کردووە چونۆ خۆی هاتوچۆ ئەکا. پێشتر وتمان مەترەکە بوو بەدەست ئەبوایە هاتوچۆمان پێ بکردایە ئێستا کۆمپیوتەریە خۆی هاتوچۆکە قیاسەکان هەمی خەسن کراوە. ئەمە وەرەقەی جەریدەیە ئەمە 48 گرامە ئەمە ئێستا حالیەن 1000 دانەی لە ژێرایە ئەمە ئێستا ئەمانی 500 تەواو. دوای ئەمە کە لای ئەمامە تەواو بوو جا ئەندرێنرێ بۆ تەبە. نمونە گۆڤارێکم لەبەر دەسایە گۆڤارەکەمان 29 بە 29 دای ئەنین ئەیبڕین دوای ئەوە ئەخیرێ قیاسی بۆ درێژی ئەبێ بە 28 لە 28 ئەیبڕین پێشی ئەمێنێ پێشیشی بە 20 ئەبڕین ئەمە گۆڤارەکە ئەبڕێ 20 بە 28 ئیتر ئەم مینەش خۆی هاتوچۆکە بە پێی قیاسەکان مەسەلەن بۆ نمونە 50 لە 50 دای ئەنێن ئەمە وتمان ئەم جەریدەکەمان غەزن کرد 49 بە 68 ئەمە قیاسی فایلی ئەمە ئی جەریدە و گۆڤارەکانمانە ئەم گۆڤار و جەریدە و شتانەمان هەیە لێرە غەزنمان کردوە هەرچیەکمان بوێ لێرە غەزنی ئەکەین و بەبێ ئەوەی کە تۆ دەستکاری یەک شت بکەی بەس ئەمە ئەم دوانە بەکارێنیت ئەم دوانە بەکار ئێنیت بۆ ئیشکردنی مەقەستەکە. ئەمە چۆن ئەڵێی وەکو دەفتەرێک وایە ئەم دوگمەیە وەکو دەفتەرێکە پەڕەکان ێنێتە خوارەوە مەسەن ئەمە مەجموعەی جەریدەمان نایە حەز ناکەم ناوی بنێم ئەمە جەریدەکانە ئەمە بەمەیتە خوارەوە ئەمەش مەجموعەیە جەریدەی ترە ئەوانەی ئەوانەی کە هەمانە ڕۆژانە لێرا غەزن کراوە و بەپێی ئیشیش غەزنی ئەکەینەوە غەزنەکەی کەوتمان ئەمە وەکو دەفتەرێ وایەتە خوارەوە لێرە مەسەلەن بۆ نمونە ئەم جەریدەیە غەزن ئەکەین ئەوەی تر بە قیاسی خۆی غەزن کرا و ئیشی خۆمانی پێ ئەکەین. ئێستا ئیشی بڕیمان تەواو. ئەمە وەرەقەی جەریدەیە ئەمە ئاوا بەم شێوازەی بڕین ئەمەش قیاسی هەیە 49 بە 68 ی جەریدەکە. دەمەکەشی ئەڵماسە هەفتەی جارێک بەپێی ئیش جاری وایە هەفتەی جاری وایە بەپێی ئیش جاری وایە 10 ڕۆژ جارێک دەمەکەی کول ئەبێ ئەینێرین بۆ بازاڕ بۆمان تیژ ئەکەنەوە و ئەیبەستینەوە و تر ئیشەکەمانی پێ ئەڕوا. ئەمەی کە دای ئەیەنمەوانێ ئێتە خوارە ئەوە پرێسی ئەکا کە پرێسی کرد بۆیە قاغەزەکە نەجوڵێت لە ژێریا ئەمە پرێسی ئەکا کە پرێسی کرد ئنجا دەمەکە دابەزێ بۆیە قاغەزەکە خوار نەکات. دوای ئەوەی کە کاغەزەکە ئامادە بوو بۆ من، منیش دەستەکەم بە ئیشی خۆم. ئیشی من پێکهاتووە لە چاپکردنی گۆڤار و ڕۆژنامەکان. ڕۆژانە من دێمە سەر کار ئیشی خۆم ئەکەم. ئیستا کاتی ئەوەیە کە مەکینەکە ئامادە کەم بۆ چاپکردنی ڕۆژنامەیەک. ئێستا کاتی ئەوەیە کە کاغەز بار کەم، مەکینەکەم ئامادە کەم. ئۆفسێتەی من توانای ئەوەی هەیە لە سەعاتێکا 10,000 گۆڤار، ڕۆژنامە، بڵاوکراوە چاپ بکات. پێویستە ئەم کاخەزە هەوای لێ بەیت و ڕێک باری کەیت، ئەگەر ڕێک و جوان باری نەکەیت ئیشەکە جوان نابێ و ئۆفسێتەکەت دەوەستێ، لەبەرئەوە پێویستە لێهاتوو بی لە بارکردنی کاغەزیشدا. ئێستا کاغەزەکە ئامادە بارەکەم و ئامادەیەکەم بۆ ئۆفسێتەکە، دوای ئەوە کە کاغەزەکەم بار کرد و مەکینەکەم تایما لەسەر ئەم کاغەزە و لەسەر ئەم گرانی کاغەزە و لەسەر ڕۆشتنی ئەم ئەم وەرەقەیە، ئەو کات پلێتەکانیش ئامادە ئەکەم بۆ بەستن بۆ ئۆفسێتەکە، بەڵام جارێک با کاغەزەکە بارکەم. ئۆفسێتەکەم توانای چاپکردنی ڕۆژنامەی هەیە، گۆڤاری هەیە، بڵاوکراوەی هەیە، پۆستەری هەیە، لە کاژمێرێکا 10,000 دانە ئەتوانێت چاپ بکات، کە ئەم 10,000 دانەیە چاپ بکات بە بەرزترین quality بە جوانترین شێوە. دوای ئەوەی کە پلێتەکەیان شۆردەوە دێتە بەردەستی من، ئەمە ڕەنگی ڕەشم دانا ئەمە ڕەنگی شینە، پێویستە لێرەش ڕەنگەکانی جیاکەمە و بە جۆری کاڵ و تۆخی و جۆری ڕەسمەکان حیبری بەمێ. ڕۆژنامە و گۆڤارەکان حەزیان لە quality بەرزە، حەزیان لەوەیە ڕەنگەکەی تۆخ بێ و بۆ کۆمپیوتەرەکە بێ، لەبەرئەوە پێویستە منیش لێرە ئیشێکیان بۆ بکەم شتێکی جوان بێت تۆخ بێت، بە عام. لە گۆڤارا پێویستە کاڵ بێ، لە بەرگی کتێبا پێویستە ڕەنگی خۆی بێتێ، بەڵام لە ڕۆژنامەیا حەزەکەن تۆخ بێت و بریقەی بێ و جوان بێت، بۆی لە بازاڕا زۆرترین بینەری هەبێ و زۆرترین فرۆشەری هەبێ. هەر ڕەنگە و بە گوێرەی دەموچاو، بە گوێرەی ڕەسمەکە پێویستە کاڵ و تۆخ و حیبری بێتێ. ئیستا ئەمە ڕەنگی سوورە پێویستە تۆخ زۆر هاتووە پێویستە تۆخی کەم. دوای ئەوەی کە plate ەکانم لێرە ڕەنگەکانیم جیا کردەوە و ڕەنگی خۆی وەرگرت، plate ەکان دەبەم cleaner ی دەکەم و ئینجا لەسەر ئۆفسێت دایدەنێم. قیاساتی خۆی وەرگرتووە و لەسەر ئۆفسێت دایانێم و پێویستە plate ەکان بەستم و ئینجا ئامادە بێ بۆ چاپکردن. هەموو ڕەسمێک، هەموو پۆستەرێک، هەموو گۆڤارێک، هەموو ڕۆژنامەیەک کە دێتە بەردەستی من بە چوار ڕەنگا بە چوار ڕەنگ دروست دەبێت، بە چوار ڕەنگا ئەڕوات، ڕەنگی شین، ڕەنگی سوور، ڕەنگی زەرد، ڕەنگی ڕەش. پێویستە بە چوار plate بەکار بێنین بۆ ئەم چوار ڕەنگە، plate ێکیان بۆ ڕەنگی شینە، plate ێکیان بۆ ڕەنگی سوورە، plate ێکیان بۆ ڕەنگی زەردە، plate ێکیان بۆ ڕەنگی ڕەشە. ئینجا ئەم plate انە ئامادەکەم و لەسەر offset ەکەی دەبەستم و دەست بە چاپکردنی دەکەم. دوای ئەوەی کە plate ەکانم لەسەر CBC ەکە time ما و ڕەنگەکانم جیا کردەوە، دەیێنم لێرە هەم correction ی دەکەم هەم cleaner ی دەکەم، correction ی دەکەم بۆ ئەوەی ئەو پەڵە و پیسیانەی کە پێوێتی لای بەم، cleaner ی دەکەم بۆی پاک بێتەوە ئامادە بێت بۆ چاپکردن. دوای ئەوەی کە plate ەکانمان بەست، سەیر دەکەم بزانم چ ڕەنگێکی باشە چی ڕەنگێکی خراپە، چی ڕەنگێکی پێویستی بە چاککردنە. ئیستا لێرەیە ڕەنگی شین تۆزێک بەرزە، پێویستە دایگرم بۆی ڕەنگەی بۆی ڕەسمەکە یەکەی دەرچێ و جوان بێت. ئەمە ڕەنگی شینە، پێویستی بە داگرتنی plate ە، ئە لێرەوە من plate ەکەی بۆ دائەگرم بۆی ڕێک بێت. دوای ئەوەی کە plate ەکانمان بەست چاپی دەکەین، سەیری دەکەین بزانین کەموکوڕی چییە لە چاپەکەمانا. پێویستە ڕەنگەکانی جیا بکەمەوە، پێویستە کاڵ و تۆخەکەی چاک بکەم، لەگەڵ کاڵ و تۆخ چاککردنەکە پێویستە cross ەکانیش بچێتەوە سەری یەک و ئەم ڕەنگانە جیا بکەمەوە و چاکی بکەم. بەم زەڕەبینە سەیری دەکەم بزانم چی ڕەنگێک پێویستی بە چاککردنە، چی ڕەنگێک پێویستی پێ نییە، چی ڕەنگێک زیاد بێت کەمێکەمەوە، چی ڕەنگێکیش کەم بێت پێویستە زیادی بکەم. دوای ئەوەی دیزاینەکە تەواو بوو کرا بە فلیم و فلیمەکە کرا بە plate، plate ەکە گەیشتە دەستی من. لە لای منیش plate ەکان time م دا و ڕەنگەکانیم جیا کردەوە و time cross ەکانیم زەبت کرد. ئێستا ئیشەکە ئامادەیە بۆ چاپکردن. ئیتر ئەگەر گۆڤار بێ، ئەگەر ڕۆژنامە بێت، ئەگەر پۆستەر بێ، ئەگەر هەر بڵاوکراوەیەک بێت، بەم شێوەیە بە چاپ دەگەیەنرێت و چاپەکەی ئامادەیە. ئەو وەرەقانەی ئێران من ئەتوانم. بە تاکیدی تەحدیدی کەم کە لە سای 70 کە وەرەقانەی ئێران کە نرخەکەی هەرزانترە لە چاو نرخی ئێمەدا وەرەقەی بەکارهاتووە ئەو وەرەقانەیە کە recycle ی نەکرێ جارێکی تر بەکاریەتەوە. کتێبیش هەیە پێنج ساڵە چاپ کراوە سەیری کە کاڵ بۆتەوە خوێندنەوەی زەعیف بووە یان وەرەقەکەی توانای ئەوەی نەماوە خۆی بگرێ یان ئەمەنە تەنکە لەبەر ئەوەی کە هەرزانتر بکەوێ بە بەسیترین شت لە ناوەچێ. لە ڕووی تەندروستیشەوانێ تۆ شتێ لە کوێ بەکاربێنی recycling بێ شتێ لە کوێ بەکاربێنی کە حەڵاڵ بێ و بەکارنەهاتوو بێ. حەتمەن ئەوەی کە حەڵاڵە و بەکارنەهاتووە لە ڕووی تەندروستیشەوە لە ڕووی مانەوەشەوە زیاتر خۆگرترە.